ئاسۆی و ستونی ستونی نەخشەکان. ئێمە لە بیرکاریا بە شێوەیەکی گشتی لە ڕووتەختی پۆتانەکانە دوو تەوەرەی سەرەکیمان هەیە تەوەرەی x لەگەڵ چیا لەگەڵ تەوەرەی y واتە ئەمە تەوەرەی x ئەمەش تەوەرەی چی y هەر خاڵێک لەسەر تەوەرەی x بێ y ەکەی سفر واتە کەی نووسی چۆنە نووسرێ نووسرێ x و سفر و هەر خاڵێکیش لەسەر تەوەرەی y بێ چیەکەی سفرە x ەکەی نووسرێ سفر و y. کەواتە بۆ دۆزینەوەی یەکتربڕینی ئاسۆیی هەمیشە ئەبێ چی سفر بێت؟ ئەبێ y سفر بێت. ئەبێ y سفر بێت. بۆ دۆ بۆ دۆزینەوەی یەکتربڕینی ستونیش ئەبێ چی سفر بێت؟ x. کەواتە بۆ هەموو نەخشەیەک جارێک x یەکسانەکەی بە سفر y ە دۆزیتەوە جارێک y یەکسانەکەی بە سفر x ە دۆز بە مەرجێک بکەوێتە بواری نەخشەکەوە. کەواتە ئەگەر بێم یەکتربڕینی یەکتربڕینی ئاسۆیی بدۆزینەوە ئاسۆیی یعنی x کەواتە ئەبێ چی سفر بێت ئەبێ y سفر بێت y هەمیشە تابیرە لە چی لە f ی x واتە هەمیشە نەخشەکە یەکسانەکەیت بە چی بە سفر بەهای چییە دۆزیتەوە بەهای x خاڵەکەش بە شێوەی چییە نووسی بە شێوەی x و سفر چونکە y ەکەمان هەمیشە چییە سفرە x ەکەش هەر نرخێک بێ دۆزیتەوە احتیمالە هەرویش هەر سفر دەرچێتەوە دوای ئەو یەکتر بڕینی چیمان هەیە یەکتر بڕینی ئاسۆیی عفو ستونی یەکتر بڕینی ستونی ستونی یعنی y ستونی یعنی چی یعنی y کاتە ئەبێ چی سفر بێت ئەبێ x سفر بێت لێرەوە بەهای چییە دۆزینەوە بەهای y ئەدۆزینەوە خاڵەکەش بە شێوەی x ەکەمان چەنە سفرە و y ەکەشمان چەنە هەر نرخی y ەک هەر چەندێک بێ ئەیدۆزیتەوە کاتە بە شێوەیەکی گشتی جارێک x سفر y ە دۆزیتەوە جارێک y سفر چییە x ە دۆزیتەوە دوای ئەوە بۆ هەموو نەخشەیەک بەلایەنی زۆرەوە یەک یەکتر بڕینی ستونی هەیە بۆ هەموو نەخشەیەک بەلایەنی زۆرەوە یەک یەکتر بڕینی ستونی هەیە بەلایەنی زۆرەوە یعنی چی یعنی شتەکە خۆی و کەمتر ساکاڵی بەلایەنی زۆرەوە 5هزارم پێ یعنی چی یعنی 5هزار و کەمتر ئەگەر بڵێی بەلایەنی کەمەوە 5000م پێ یانی 5000 و زیاد کاتە بۆ هەموو نەخشەیەک یەک یەکتر بڕینی ستونی هەیە یان نییە بۆ لەبەرەوەی ئەگەر زیاتر بوێ نەخشا نییە خۆمان لەوانەی سێمای خوێنین بەپێی تاقیکردنەوەی ڕاستێڵی ستونی سێری ئەم وێنەیە کە چەند یەکتر بڕینی ستونی هەیە دوو چی نانوێنێ نەخشا نانوێنێ کاتە ئێمە باسی یەکتربڕینی ئاسۆیی و ستوونی بۆ چی ئەکەین؟ بۆ نەخشە. بۆ نەخشە یا یەک یەکتربڕینی ستوونی هەیە یان نی. ئەگەر دوانە دۆزیەوە یعنی چی و کردووە غەڵەتێ کرد. بەڵام یەکتربڕینی ئاسۆیی هیچ حکمێکی نییە ڕاستێکی. ئەکرێ نەبێ. ئەکرێ نەبێ ئەمە یەکتربڕینی ئاسۆیی نی. ئەکرێ یەک دانە بێ. یەک یەکتربڕینی ئاسۆیی هەن. ئەکرێ دوو دانە بێ. ئەکرێ زیاتر لە دوو دانە بێ و بۆ نمونە ئەگەر نەخشەیەکی سێجات هەبێ بەم شێوەیە ئەکرێ infinity یەکتر بڕینی ئاسۆیی هەبێت وەکو نەخشەی sine یان sine و cosine sine لە سفرەوە دەست پێکا وێنەکەی بەو شێوەیە هەتاوەکو infinity ئەڕوا لێرەشەوە بە هەمان شێوە هەتاوەکو infinity ئەڕوا بەڵام سەیری هەموو ئەو وێنانە بکە لە یەک خاڵە تەوەری وایە بڕ یەک خاڵە لە یەک خاڵە تەوەری وان کاتە یەکتربڕینی ستونی یان نییە یان چەند دانەیە یا بەڵام یەکتربڕینی ئاسووی ئەکرێ نەبێت ئەکرێ دانەیەک بێ ئەکرێ لە دانەیەک زیاتر بێت باش دوای ئەو ئەچینە سەر نمونەی کتێبەکە یەکەم نمونەی کتێبەکە هەمانە ئەڵێ یەکتربڕینی ئاسۆیی ستونی بۆ ئەم نەخشەیە بدۆزەرەوە x سێجا ناقسن چوار x یەکتربڕینی ئاسۆی و ستونیەکەی چیەک من دایمە نەسیحەتی تەلەبە ئەکەم یەکتربڕینی ستونی لە پێشەوە بدۆزەرەوە چونکە یەکتربڕینی ستونی غەڵەتی تیا ناکرێت یا یەک دانەیە یان نییە لە جیاتی x ەکە چی دانێتەوە سفر جاری وایە هەر بە چاو شیکارەکرێ بۆیە یەکتربڕینی ستونی لە پێشەوە بدۆزەرەوە ئارەزوی خۆشتە بەڵام ستونیەکە ئاسانترە یەکتربڕینی ستونی ستونی یعنی چی یعنی y کاتە بێ x چی بێت سفر ئەگەر x یەکسان کەم بە سفر لێرە بەهای y ئەدۆزمەوە f x یانی چی یانی y ئەگاتە سفر سێجا ناقسەن چوار کەڕەتی سفر ئەنجامەکەی هەرەکاتەوە چی سفر کەواتە لە سفر و سفردا لە سفر و سفردا تەوەرەی y دەبڕێت. ئەڵێی تەوەرەی y دەبڕێت یان یەکتربڕینی ستونی هەیە هیچ فەرقی نییە ئەم دوو قسەیە تەوەرەی y دەبڕێت یان یەکتربڕینی ستونی هەیە دوای ئەو یەکتربڕینی ئاسۆیی یەکتربڕینی ئاسۆیی ئاسۆیی دایمە فکرەی تایە ئەمە x کاتە ئەبێ y یەکسان بێت بەچی بە سفر y تابیرە لە چی لە f ی x واتە نەخشەکە یەکسانەکەیت بەچی بە سفر کەواتە x سێجا ناقسن چوار x یەکسان یەکەم بە سفر. لە چەند ڕادە پێک هاتووە؟ دوو. ڕادەداری دوانی یان هاوبەش یان جیاوازی نێوان دوو دووجا. هەروەها سەرجەمی دوو سێجا و جیاوازی نێوان دوو سێجاشمان هەیە کە زیاتر لە بەشی دووەما ئیشمان پێ. کەواتە لێرە بیر لە هاوبەشەکەم و هاوبەش هەیە یان نییە؟ x ئەبێتە چی؟ ئەبێتە x دووجا ناقسن چوار یەکسانیش یەکەم بەچی؟ بە سفر. بەپێی لێکدانی سفری یان x یەکسانە بێت بە سفر یان یان x دووجا ناقس چوار یەکسانە بێت بە سفر ئەمیش جیاوازی نێوان دوو دووجا یان بە شێوەیەکی گشتی هەچ کاتێک ژمارە و x هەبوو یەک ژمارەکە بەرە ئەو بەر ئەتوانیم ئاواشی کاری کەم بڵێم ئەکاتە چوار ڕەگی دووجای چوار چەنەکە x ئەکاتە زاید ناقس دوو هەموو ڕەگێکی جووت دوو بەهای هەیە بە موجەبی و بە سالب بەڵام ئەگەر ڕەگەکە تاک بوو نە ئێستا ئەگەر لێو پرسن x سێجا یەکسانە بە هەشت بە وەرگرتنی ڕەگی سێجا x یەکسانە بێت بە چەند بە دوو واتە ئەگەر ڕەگەکە تاک بوو یەک بەهای هەیە موجە موجە بەکاتەوە سالبیش سالب ئێستا ئەگەر لێو پرسن ئەی ڕەگی سێجای ناقز هەشت چەنەکە بۆ وەرگرتنی ڕەگی سێجا x ئەکاتە چەند ناقز دوو بەڵام ڕەگی جووت هەمیشە بە موجەبی و بە سالبی. کەواتە سێ یەکتر بڕینی ئاسۆییمان هەیە بەڵام ئاگادار بە دایمە لە ڕەگ و کەرت و نرخی ڕوودا پاسادان بکە ها مەرج نییە ئەو خاڵی کە دۆزیتەوە یەکتر بڕین دەرچێت. کەواتە ئەڵێ لە سفر و سفر سفر و سفر زاید ناقس دوو سفردا تەوەرەی x دەبڕێت تەوەرەی x نەبڕێت. کێشە هەیە ئەمە یەکەم نمونەی کتێبەکەیە دوای ئەوە چیمان هەیە خاڵی چاودێریەکەمان هەیە دووهەم f x یەکسانە بە x توانی چوار ناقسەن یەک ئیتر بۆ هەموو نەخشەیەک جارێک x سفر جارێک y ئەگەر داوای هەچ کامێکیان کردبێ من دەتوانین بیدۆزینەوە یەکتر بڕینی ستونی ستونی یعنی y ە دۆزمەوە کاتە ئەبێ چی سفر بێت دەبێ x سفر بێت کاتە لێرەوە سفری تیادانیمەوە y ە کاتە سفر بەتوانی چوار ناقز یەک بەهاکەش یەکاتەوە چەند ناقز یەک کەواتە لە سفر و ناقز یەکدا تەوەرەی y دەبڕێت کێشە هەیە دوای ئەوە یەینە سەر یەکتر بڕینی چی یەکتر بڕینی ئاسۆی ئاسۆی یانی x کاتە ئەبێ چی سفر بێت ئەبێ y سفر بێت y هەمیشە یانی چی یانی f ی x f ی x ەکە بریتە لە چی بریتە لە x دووجا x توان چوار ناقسن یەک x و ژمارەیە وایە ژمارەکە ئەبەینە ئەو بەر ئەشتوانی نەیبەی بڵێ جیاوازی نێوان دوو دووجا کاتە x توانی چوار یەکسانە بێت بە یەک بۆ وەرگرتنی ڕەگی چوارجا جووتە ڕەگەکەیان ڕەگ نییە کاتە ئەڵێ x زاید ناقس چەند یەک چەند بەهای هەیە دوو بەها یەکێکی تر ئەڵێ نا ئێمە لە پۆلیدا ئاوا خوێنومانە جیاوازی نێوان دوو دووجا x دووجا ناقس یەک x دووجا زایدەن یەک یەکسانی شەکەین بەچی بە سفر دوایەوە ئەڵێ یان x دووجا ناقس یەک یەکسانە بێت بە سفر یان x دووجا زایدەن یەک یەکسانە بێت بە سفر x دووجا ئەکاتە یەک x ئەکاتەوە زاید ناقس یەک بە شێوەیەکی گشتی x دووجا زایدن ژمارە نەشی تەڵەکرێ نەشی کار نەشی تەڵ نە شیکار کاتە ئەمە ئەڵێی دانەیەک نییە لە ژمارە ها نرخی ڕووتیش هەر زایدەن ژمارە هەر هەمان قسەی هەیە بە مەرجێک ژمارەکە تەوان سفر نەبێت کاتە x دووجا زاید ژمارە نرخی ڕووت زایدە ژمارە نەشی تەڵەکرێ نە شیکار کاتە چەند یەکتر بڕینی ئاسۆیی هەیە دوو یەکتر بڕینی ئاسۆیی هەیە نمونەمان هەیە هیچ کام لە تەوەرەکان نەبڕێ وەکو x ئێسا باسمان کرد لە وێنەکانە بە شێوەیەکی گشتی ژمارە لەسەر x بەتوانی n ئەگەر x ە n ەکە گەورەتر بێت لە چی گەورەتر بێت لە سفر واتە بێت توانەکەی چی بێت موجب بێت. نە یەکتر بڕینی ئاسۆیی هەیە نە یەکتر بڕینی ستونی. ئەیکەین بە سێیەم ئێمە f x یەکسانە ئەمیش جارێک یان دوو جار هاتۆتەوە پێنج لەسەر x. ئەگەر ئەو تێبینیە بزانی یەکسەر ئەڵی مامۆستا ژمارە لەسەر x نە یەکتر بڕینی ئاسۆیی هەیە نە یەکتر بڕینی ستون. نایزانی یەی شیکاریەکەی. کاتێ سەرەتا یەکتر بڕینی چی یەکتر بڕینی ستونی ستونی یعنی y کاتە چی سفرە x سفر کاتە ئەگەر x یەکسان کەم بە سفر لێرەوە y یەکسانە بێ بە پێنج لەسەر سفر ژمارە لەسەر سفر پێناسە نەکراوە کەواتە تەوەرەی y نابڕ ئەنووسی ئەمە پێناسە نەکراوە پێناسە نەکراوە کەواتە تەوەرەی y نابڕێت دوای ئەو یەکتربڕینی ئاسۆیی یەکتربڕینی ئاسۆیی یعنی x کاتە ئەبێ y یەکسان کەین بە سفر y یعنی چی یعنی f ی x f ی x ەکەمان چییە؟ پێنج لەسەر x یەکسان یەکەم بە سفر دوولا و یا بە واتایەکی تر هەچ کاتێک کەرتێک یەکسان بوو بە سفر سەرە یەکسانەکەین بە سفر چونکە ئەمە ژێرە ئێمە چەنە یەک یەک کەڕەتی پێنج پێنج یەکسانە بێ x کەڕەتی سفر سفر ئایا پێنج یەکسانە بە سفر نەخێر گونجاو نییە لە بیرکاریە کەواتە تەوەرەی x یش نابڕێت تەوەرەی x یش نابڕێت خۆشمان ئێسا وێنەکەیمان کێشا سفرە بێتە دەرکەناری ستونی سفرە بێتە دەرکەناری پێنجەکە موجەبە یان سالبە موجەبە بەشێکی لێرەیە و بەشێکیشی لێرەیە هیچ کام لە تەوەرەکان نابڕێت یەک نمونەی تر باس دەکەین و ئەوەستێن ئەمڕۆ نمونەی چوارەم ئەمیش هەر سوالی وزاریە تقریبا بەداخۆ تەلەبە زۆر غەڵەتی تیاکە چوارەم f x یەکسانە بە سێ ناقسەن دوو لەسەر x جارە پێش هەموو شتێک ئەگەر نەوزانی شیکاریکەی ژێرەی هاوبەش بدۆزەرەوە ئەگەرش زانی ئاوا شیکاریکەی بڕۆ لەگەڵیا سەیریکە ئێمە وتومانە یەکتر بڕینی ستونی یەکتر بڕینی ستونی ستونی یعنی چی y ئەبێ x یەکسان کەین بەچی بە سفر کاتە y یەکسانە بێت بە سێ ناقسەن دوو لەسەر سفر بەداخەوە زۆربەی تەلەبە ئەڵێ سێیەکە. ئەگەر نەخشە بەشێکی لە خاڵێکا پێناسە نەکراو بوو یانی هەموو نەخشەکە لەو خاڵەیا پێناسە نەکراو. کەواتە نەک بڵێ ئەمە پێناسە نەکراوە ئەوە سێیەکە. ئەگەر نەخشە لە بەشێکی لە خاڵێکا پێناسە نەکراو بوو یانی لە هەمویا پێناسە ئا سەیری کە ئەمە ژێرەکەی یەک کەڕەتی x x ئەکات. x کەڕەتی سێ سێ x یەک کەڕەتی ناقس دوو ناقس دوو ئێستا ئەگەر سفری بیتێ ناقس دوو لەسەر سفر پێناسە کراوە نەخێر کەواتە ئەڵێ مامۆستا ئەمە پێناسە پێناسە نەکراوە کەواتە تەوەرەی y نابڕێت یان زۆربەی تەلەبە و غەڵەتاکە ئەڵێ مامۆستا وتێتی ژمارە لەسەر x یەکتر بڕینی ئاسۆی ستونی نییە ئەو قسەیە هەمیشە ڕاستە بەڵام ئەگەر زاید ناقسی ژمارەیە کرا ئەو قسەیە چی نییە ڕاست نییە ئەبێ بە تاقی تەنیا کەواتە یەکتر بڕینی چی یەکتر بڕینی ئاسۆیی ئاسۆیی یعنی x کەواتە y یەکسانەکەم بە سفر y یعنی چی f ی x f x ەکە بریتە لە سێ ناقس دوو لەسەر x یەکسانەکەم بە سفر ئەتوانی چی بدۆزیتەوە ژێرەی هاوبەش ئەشتوانی ئێستا پێم وتی هەچ کاتێک x و ژمارە هەبوو ژمارەکە بەرە ئەو بەر ئەمە توانم ئاوا بینوسم دوو لەسەر x ڕاستە یان هەڵەیە کاتە x کەڕەتی سێ کەم سێ x یەکسانە بێ بە دوو هەردوو لا دابەشی سێ کاتە x یەکسانە بێ بە دوو لەسەر سێ کەواتە دوو لەسەر سێ و سفر یەکتر بڕینی چییە ئاسو ئەمە چەند نمونە چوار نمونەی ترمان ماوە بۆ دەرسی داهاتوو سپاس. حافظ.